خوبشاندانی قوتابیانی پولی 12 بردوامه. داوکاریان کم کردنوی پروگرامی خویندنه. لسلیمانی قوتابیان با ماویق رگی سرکی بردم برای براتی گشتی پرود اسلیمانیان داخست. اوان دلین اگر داوکاری کانیان جه بجه نکن، بازنه نارضایتی کانیان فراوان تر دکن. بەڕاستی بەس ئەوەنە داواکاریمان هەیە ئەگەر ئەم ڕۆژ بەخسەمان نەگەن سبێنینەوە دو سبێنینەوە ڕۆژ بە ڕۆژ زیاتر لێبین دوێنێ مەکتەبێ بوو ئەم ڕۆژ شەش مەکتەبین سبێن هەبین بە 200 مەکتەب سێ سبێ هەبین بە هەموو سلێمانی بۆیە بەس ئێمە داواکاریمان هەیە مەنەجمان کەمێک لە پار بۆ کەمتر بکەنەوە هیچی ترمان نایەلێتە بەداخەوە ئەو مەرهەجەی کە بۆ ئێمە داخل کراوە زۆر زۆرە و فریان ناکەین وەتا ئێمە دامەی داوای کادرێشکردنەوە ئەکەین لە لایکی تریشەوە داوا کردن مەنهەجمان بۆ کوتکەنەوە بەڵام هیچ کامێکیان بۆ ئێمە نەکردووە لە کاتێککە ئەتوانن هەردووکیان بۆ ئێمە جێبەجێ بکەن مامۆسا هەر شتێک باسەکە ئەڵێ پەیوەندی بە پۆلی دەوە هەیە پەیوەندی بە پۆلی 11 و ئێوە ئێمە هیچ شتێک نازانی ئێمە بە بایکۆت هێناومانە ئەتوانین بڵێین پۆلی 11مان هاکروە بە یەک مانگ پۆلی 11مان بڕیوە لە چ وڵاتێکی دنیا بە یەک مانگ ئەتوانین ساڵێک ببڕیت بە خێرایی ئەڕوا بەڵێ ئێمە یەک شت تێناگەین ڕۆژی کەرتێک ئەڕوات یعنی ئەحیا خۆی لەبەرکردنە ئێمە ناتوانین هیچ شتێک دەرق بکەین کیمیا وا بزانم دەبەن داخڵە ئەبێ دوانمان بۆ لابن ئێمە فریەکش ناکەین مەکتەب هەیە تازە لە بەندی توارە لە ڕانیەش خۆپیشاندانی قوتابیان بەڕێوە چوو ئەوان دەڵێن فریای ئەو پرۆگرامە زۆرەی خوێندن ناکەون و ماوەیەکی کەمیان لەبەردەستایە و وانەکان بەباشی نەخوێندراوە بەم جۆرە بێت ئەمساڵ ناتوانن نمرەی بەرز بەدەست بهێنن هاتوون داوای مافەکانی خۆمان بکەین لەبەر ئەوەی لەسەر حەقی نە پۆلی دا نە پۆلی 11 بە هیچ شێوەیە خوێندنمان تەواو نەکردووە هیچ مستەوایەکی زانستی وامانیە کە بتوانین پۆلی 12 تەواو بکەین داوا لە هەر هەموو خوێندکارەکان دەکەین لە هەر هەموو شار و شارۆچکەکان بێنە سەر ڕێگاکان داوای مافەکانی خۆیان بکەن لە مافەکانی خۆیان بێبەش نەبن و بە هیچ شێوەیەکیش نەترسن بە هیچ شێوەیەک نەترسن لەم حکومەت و لەم دەسەڵات و لەم خوێندنە ئێمە تەنها داواکارەکانمان ئەوەیە کە مەنەجی خوێندن کەم بکرێتەوە چکە ماوەکە زۆر زۆر کەمە مەنەجەکەش زۆر زۆرە یعنی تەنها داواکارەکەمانە مەنەجی کەم خوێندن کەمە کەم بکرێتەوە چکە لە 20 ساڵدا لە پۆلی 2 و 11 خوێندن تەواو نەکراوە دەرسەکان بە تەواوی نەخوێندراون ئێمە هیچ فێر نەبووین پەروەردەی سلێمانی دەڵێت داواکاری قوتابیان لە جێگەی خۆیدا نییە لەو باوەڕەشدا نین پرۆگرام کەم بکرێتەوە بەڵام لەگەڵ ئەوەشدا داواکاری قوتابیان بە وەزارەتی پەروەردە دەگەیەنن نا هیچ پێویست ناکا من بە شخصی خۆم وەکو خۆم لە خۆم پرسیارکەی هیچ پێویست بە کەمکردنەوەی مەنهەج ناکا لەبەر چی لەبەرەوەی ئەمساڵ من یادداشتەکەی خوێندکارەکان بەرزەکەمەوە بۆ بەڕێوەبەرێتی گشتی ئەزموونەکان ئەوانیش ئاراستەی وەزارەتەکەن و جوابیانە بێ ئەکید بەڵام من بە واجبی نازانم کە بکرێتەوە لەبەرەوەی ئەمساڵ خوێندن لە چواردەی نەوە داوامی خۆی کراوە غەیری هەفتەیەک نەبێ کە لەم سەرەوە قەرەبوو کراوەتەوە لە یەکی شەشەو کراوە بە سەنزەی شەش قوتابیانی پۆلی 12 دەڵێن درێژە بە ناڕازایەتیەکانیان دەدەن تا وەڵامی داواکاریەکانیان دەدرێتەوە ماوەی سێ ڕۆژە دەستیامە بایکۆت کردووە و ناشنە نێو هۆڵەکانی خوێندنەوە سەرڕای ئەوەی کات بۆ ئەوان ئاڵتوو نییە و پێویستە خۆیان بۆ تاقیکردنەوە ئامادە بکەن بەڵام دەڵێن ئەولەویەتی جێبەجێکردنی داواکاریەکانیان لە پێش هەر بابەتێکی دیکەوەیە ڕامیار عوسمان کەناڵی پەیام سلێمانی